لەوانەکە پێشوو باسی ئەومان کرد ئایا هونەرەکان کە ئێمە فێریان دەبین ئەو هونەرانە دەکرێ بە ڕەوا و ناڕەوا بەکاریان بێنین؟ ئایا فێربوونی هونەرەکە زمانی ڕەوا بەکارهێنانی ئەو کارەمان یانی ئەومان پێ دەدا کە بە هونەرەکە دەیکەین؟ لەوانەکەی پێشوەم ڕۆشن کردەوە کە هیچ هونەرێک لە هونەرەکان ئەوانەی کە ئێمە فێریان دەبین زمانی ئەوەی تیا نییە ینی هەر لەگەڵ فێربوونی هونەرەکە بە فێربوونی هونەرەکە ئەوە لە ئارایان نییە کە تۆ مادام ئەم هونەرە فێر بوویت نەتوانی بە ناڕەوا بەکاری بێنی لەبەرئەوە هەر هونەرێک لە هونەرەکان دەتوانی بە ڕەواش و دەتوانی بە ناڕەواش بەکاری بێنی. تەبەن هونەرەکان ئەوانەی کە هەن کۆمەڵە یاسا و ڕێسان تۆ وەریان دەگری و فێریان دەبیت و کاریان پێ دەکەیت. ئەمە لە ڕاستیا ئەم زانینە پیشەییە هەر ئەوەندەت پێدەدا چۆن ئیشێکەیە بیکەیت ئەوەت پێ نادا ئەرێ ئەم ئیشە دەیکەیت چاکە چاکەی لێ دەکەوێتەوە ڕەوایە ناڕەوایە ئەمەت پێ نادا فەرەزەن پزیشکێک کە دەتوانێت نەخۆشەکان بە چاکی چاکاتەوە لێهاتووە یا بیناسازێک ئەندازیارێک کە بیناکان بە چاکی دروست دەکا ئەمە مانای ئەوە نییە کە ئەو شتەی بە ڕەوا دروست کردووە یا بە ناڕەوا، چونکە ڕەوا و ناڕەوا جیاوازە لە چاک دروست کردنی ئەو شتە و یا خراپ دروست کردنی. فەرەزەن ئەندازیارێکی لێهاتوو دەتوانێت بینایەکی چاک دروست کا، بەڵام ئەم بینایە بۆ کێ و بۆ چی و ئایا بە ڕەوا دروستی کردووە، ئایا پارەیەکی زیادی لەو کەسانەوە کە خاوەنی ئەو بینایە وەرنەگرتووە؟ یانی خیانەت کردن لە ئیشەکە شتێکە و خیانەت کردن لەوەی کە ئیشەکەی بۆ دەکرێت شتێکی ترە لەبەرەوە ئەمە ڕەبتە بە بابەتێکی ترەوە بەس ئێمە دەبێ ئەو پرسیارە بکەین تاوان ئەم بابەتەکە دێتە ناو بابەتی ڕەواکاریەوە کەسێک کارڕەوا کێیە ئایا ڕەواکاری شتێکە ئەویش هونەرێکە دەبێ فێری بین یا ئینسانی ڕەواکار و حەق بە فێربوونێکی پیشەیی ناتوانێ فێری ئەوە بێ کە حەق بێت فێری ئەوە بێ کە چاک بێت فێری ئەم شتانە بێت لە گفتوگۆیەکی ترا سوکرات خۆی و باسی ئەوە دەکا کە مەوزوعی چاکبوون ئینسان چاک بێت فێر ناکرێت کۆمەڵێ نمونە دێنێتەوە لەسەرەوە ئەڵێ فڵانە کەس چاک بوو بەس ئەگەر بیتوانیایە دەیتوانی وا کوڕەکەش فێری ئەوە بکا کە چاک بێت لەبەرەوە چاک بوون فێرکردنی نییە بەڵام چاک بوون فێربوونی هەیە یعنی چاک بوون کەسێک لە خۆیە ئەوەی کە وای لێ دەکا چاک بێت دەتوانێ ئەمە لە خۆیا زەمینەی بۆ خۆش کا تاوەکو فعلەن یانی ئیختیاری بکا وەکو ئەوەی کە دەسەڵات بەسەریا بگرێت بەسەر هەڵسوکەوتەکانیا بگرێت لەبەر ئەوە کەسێک کە بە شکڵێکی ڕاستەقینە ڕەواکاری چۆتە ناو ڕەواکاریەوە یعنی کەسێکی ڕەواکار بووە توانیویەتی وابێت و ئەوەی کە لە بەرئەنجامی ئەوەی کە لەو شوێنە ئەو شتانەی کە ئەو هەڵوێستانەی کە هەیەتی بە ڕەوا کردوویەتی، شتەکانی ڕەوا بوون بە پێی ئەساسی بەپێی ئەو بنەمایە کردوویەتی کە ڕەوایەتی ئەو شتە دیاری دەکا، ئەوە لە ڕاستیا ئەم کەسە کە بەو پرۆسە تێپەڕیوە، تەبعەن ئەمە فێرکاری نییە وەکوو بڵێین کەسێ فێری کا ئاوا بێت، لەناو خۆیا ئەو ڕۆحی کۆمەکی دەکا بە فەزیلەتێک لە فەزیلەتەکان و لەناو ڕۆحی هەر ئینسانێکا بەهرەمەندیەک هەیە، ئەو بەهرەمەندیە ناتوانین ئێمە فێری کەسی بکەین و ئینسان تەنها دەتوانێ ببێتە زەمینەیەک بۆ ئەوەی ئەو بەهرەمەندیە یانی بچێ بەدەم ڕۆحیەوە تا ڕۆحی کۆمەکی بکا بەهرەمەندی کا بەو بەهرەمەندیە. ئێستا کەسێک کە حەقە و ئەم کەسەی کە حەقە دەتوانێ ئەوەی کە لێی دەکەوێتەوە ڕەوایە ئەویش حەقە شتەکە بەس ئەم کەسەی کە حەقە یعنی حەق بوون بەهرەیەکە لە بەرەکان وەکو چۆن چاکبوون بەرەیەکە لە بارەکان بەخشندەبوون بەرەیەکە لە بارەکان یانی بەخشندەیی شتێک نییە ئێمە بتوانین فێری کەسێکی بکەین بەڵام بەخشندەیی وەک هێزێکی ڕۆحی لەناو ئینسانە کاتێک ئینسان لەناو خۆیان دەیدۆزێتەوە و بە شوێنیان دەچێت و ڕێگە دەدا هەڵسوکەوتەکانی بەپێی ئەو بەخشندەیە ڕوو بدەن و دوای ئەوەی کە ئەمە ڕوو دەدات و ئەم ژیانە دەبینێ لە ناو بەخشندەییە، فعلەن لەم کاتە ئەو ناتوانێ ئیتر بەخشندە نەبێت. کاتێک ئەوە دەبینێ کاتێ ئەو لە ناو چاک بوونایە چی ڕوو دەدا کە لەو لە ناو چاک بوونایە ئەو کاتە ئیتر ناتوانێت چاک نەبێت. بەڵام کەسێک گەر ئەمە بزانێ بزانێت چی ئەوە ئاوایە بە زانین بەو مانای فەهمکردنی هەر فەهمی کە بەم فەهمکردنە ئەم کەسە ناتوانێ وا بێت لە شوێنەکە کە ناحەقی نەکات ناڕەوایی نەکات لەبەرەوە ڕەوایەتی و هەر فەزیلەتێکی تری جگە لە ڕەواکاری بڵین هەمووی لە ناو ئینسانا وەکو شتێکی شاراوە هێزێکی شاراوە و پەنهان هەیە ئەم مرۆڤە کە چوو بە دەمیەوە وا لەو مرۆڤە دەکا کە ژیانی بە جۆرێکی تر بێ و کاتێک کە ئەم ژیانەی بینی ئاوایە هەرچەندە ژیانی ئەم کەسانە لە دەرەوە زۆر زەحمەتە زۆر قورسە بەڵام لە ناو خۆیانە ئەو ژیانەی ناوەکی کە پێی دەژین ژیانێکە کە ئەوان ئیتر ناتوانن بیگۆڕنەوە بە هیچ ژیانێکی تر. لەبەرئەوە ئەم کەسانە بە هیچ شێوەیەک نایانەوێت لە شوێنەکە نادادوەر بن، لە شوێنەکە چاک نەبن، لە شوێنەکە بەخشندە نەبن، ئەوانەی کە تەبەن ئەم هینە لە ناویانە ئەم بەهرەمەندیە بەهرەمەندی کردوون و ئاوادانی کردوونەتەوە. ئەمانەن فعلەن بە زەرورەت یانی کە ڕەواکارێ بزانێ ڕەوا ڕەوا ئەوەی ڕەوایە چییە ئەوەی حەقە چییە بەم زانینە بەم زانینە کە لەناو خۆیان هەیە بە دەستی دەهێنێ و لە ژیانیا بۆی دەردەکەوێ و دەیبینێ کاتێک کە ئەو بەو ڕێگایە دەڕوا ئەم کەسانە بە زەرورەت ناتوانن چی بن ناتوانن ناحەقی بکەن فەرزەن ئەگەر بەهرەمەندیەکە حەق بوون بێت کەسێک بێ کارڕەوا بێت کارەکانی لە جێگەی خۆیان بن ئاوا بن کە دەبێ وابن ئەمە ئیتر ناتوانێ وانە نایەوێ نایەوێ وانە بێت و بزانێت دەکەوێتە شوێنێک ناتوانێ وابێ ئەو شوێنە هەوڵ دەدا دوورکەوێتەوە لێ یانی بەلایەنی کەمەوە هەوڵ دەدا دوورکەوێتەوە لێ یانی دەبێتە کەسێک کە بەردەوام ئەو ئەوەی کە لە ناویایەتی بە هەموو شێوەیەک بیپارێزێ و بەپێی ئەوە بڕوا بەڕێوە و ئەمەش کە ئاوایە بۆ ئەوە نییە کە کەس بزانێ ئاوایە بۆ کەس نییە ینی بۆ ئەوە نییە کە حسابەکە لەگەڵ بەرامبەران نییە حسابەکەی لەگەڵ خۆیەتی ئەمانە فعلەن ئەو قسەی سوکرات دەیانگرێتەوە کە دەڵێ دەی کەوا بێت دەبێ بە زەرورەت وتاربێژ ڕەواکار بێت و ڕەواکاریش بەپێی ئەوە نەبێت کە ڕەوایە کارێک ناکات یعنی ئەوەی کە ڕەوایە. بنەمای ڕەوایەتی شتێکە لە ناو خۆمانایە، شتێک نییە ئێمە لە کتێبەکان فێری ببین. ئەوەی وا دەکات شتێک ڕەوا بێت لە ڕاستیا یاساکان نین، ئەوانەی کە یاسادانەرەکان دایانناون. بۆچی؟ چونکە وتمان ئەم یاسایانە کە دانراون، ئەو دادگایانەی کە دانراون، دەکرێ هەر خودی یاساکە کە دانراوە لە جۆرێک لە بەکارهێنان یا لە سیاقێکا چی بکا؟ ببێتە سەبەبی ئەوەی کە زوڵمێک، ستەمێک لە کەسێک بکرێت. جا ئەلێرە ئەم کەسە بە پەروەردەیەکی ڕۆحی پەروەردە دەبێت نەک پەروەردە دەکرێت و فعلەن وای لێ دێت کە بە پێی ئەو بنەمای ڕەوایەتیە کە لە ناو خۆیایەتی و دەرکی پێکردووە و دۆزیویەتیەوە و لە ناو کار و کردەوەکانیا دەرکەوتووە بە پێی ئەو بنەمایە ئیتر هەڵسوکەوت دەکات. یانی بۆ نمونە ئەگەر هەموو گەگەر ژیانیشی کەوتبێتە خەتەرەوە ئەو ئەوەی پێ قوبولە کە تیاچێت بەڵام بە مەرجێ بە پێی ئەو بنەمایە لەو بنەمایە ئەوەی کە دەیکا لەو بنەمایە لانەدا ئەمەی دەوێت وەکو ویستن ئەمەی دەوێت یعنی اختیاری ئەمەی کردو خۆی ئەمە بەنسبەت ئەو مەقتەعەی کە لێرە هەیە تەبەن سوکرات ئەمە بۆ دێنێتەوە ئەمە بۆ ئەوە دێنێتەوە بە گۆرگیاس بڵێ گۆرگیاس تۆ لە لایەکەوە دەڵێی ئەوە وتاربێژەکان دەزانن ئەوەی ڕەوایە چییە وە شتێک بەچی ڕەوایە و بەچی ناڕەوایە ئە دەزانی هەر کەسێک ئەمە بزانێ نابێت لە کار و کردەوەکانیا کارێ بکا کە ناڕەوا بێت. بەڵام تۆ لە لایەکی ترەوە دەڵێیت ئێمە ئەم هونەرە فێری وتاربێژەکان دەکەین، وتاربێژەکان ئەگەر خراپ بەکاریان هێنا ئەوە تاوانەکەی ئێمە نییە. ئەمە چی دەگەیەنێ؟ ئەمە ئەوە دەگەیەنێ وتاربێژەکان دەتوانن چی بکەن؟ کاری ناڕەوا بکەن. ئەی ئەگەر بتوانن کاری ناڕەوا بکەن ئەی چۆن کەواتە نابێ بزانن ڕەوا چیە و ناڕەوا چیە چونکە ئەوەی دەزانێ ڕەوا چیە و دەگاتە ئەوەی کە دەرک بەمە بکا و لە ژیانیا دەیبینێتەوە ئیتر ناتوانێ کارێ بکا کە ناڕەوا بێت مادام وتاربێژەکان هەر بە قسەی خۆت کارانێک دەکەن کە ناڕەوان کەواتە وتاربێژ لە ئەساسەوە نازانێ ئەوەی ڕەوایە چیە و بنەمای ڕەوا ڕەوابوونی شتێک و ناڕەوابوونی شتێک چیە یانی ئەو بنەمایە چیە کە ئەوەی کردەیە کە ناڕەوایە لەگەڵ کردەیەک ڕەوایە جیای دەکاتەوە بۆ من بۆم بەپێی ئەم بنەمایە ئێمە بۆمان دەردەکەوێ ئەو کردەیە نابێ بکرێت چونکە ناڕەوایە و ئەوەیان دەبێت بکرێت چونکە ڕەوایە تەبعەن ئەمە لێکدژیەکانی ئەو ئەوەیە کە لە گۆرگیاسا هەیە و لە قسەکانی گۆرگیاسا هەیە چونکە ئەوەی لای گۆرگیاس هەیە لە ڕاستیا شتێکی پیشەییە و جۆرێکە لە لێهاتوویی و تەمرین و ممارەسە لەسەر ئەوەی کە چۆن خەڵک خەڵک قەناعەت پێ بێنێ و ئەمە لە ڕاستیا ئەم پیشەیە حەج ڕەبتێکی بە چاکە و خراپەوە نییە خۆی لە خۆیان ینی هیچی نەکی نییە ڕەبتی بەم شوێنەوە نییە بە ڕەوا و ناڕەواوە نییە یانی فێرکردنی ڕەوا و ناڕەواوە نییە بەڵام گۆرگیاس ئیدعای ئەوە دەکا وا نیشان دەدا کە ئەوانەی فێری وتاربێژیشیان دەکا لە عەینی کاتا فێری ئەوەشیان دەکا کە بزانن ڕەوا چییە چۆن ئەوەی کە ناڕەوایە لە ڕەوای جیا بکەنەوە ئە لە لایەکی تیشەوە دەڵێ وتاربێژەکان دەکرێ ئەو هونەرەی هەیانە بە ناڕەوا بەکاری بێنن لە کاتێکا ئەگەر ئەمان فعلەن ئەو زانین و هوشیارییان بەوە هەبوایە کە ڕەوایە ئەوە نەیان دەتوانی بە ناڕەوا ئەوەی کە هەیە ئەو هونەرە بەکار بێنن. نابزانین دوایەوە گفتوگۆکە بەرەو کوێ دەڕوا. سوکرات دوای ئەوەی کە ئەو لێکدژییە لە وتەکانی گۆرگیاسا ئاشکرا دەبێ، شتێک دەگێڕێتەوە کە دەچێتەوە سەر سەرەتای گفتوگۆکە، سەرەتا کە گۆرگیاس قسەی کردووە لەبارەی وتاربێژیەوە. تەبان وتار سەرەتا ئاگادارن کە گۆرگیاس دەڵێ ئەو وتانەی وتاربێژی وتەکان بەرهەم دێنێ. سوکراتیش پێی دەڵێ وتەکان لە بارەی چیەوەن؟ دەڵێ لە بارەی ڕەوا و ناڕەواوەیە. جا لێرە سوکرات باسی ئەوە دەکات دەڵێ کاتێ من ئەمەم لە تۆ 20 ئیتر بیرم بۆ ئەوە چوو هەر کەس وتار وتاربێژی بزانێت هیچ کارێکی ناڕەوا ناکات. مادام ڕەوا و ناڕەوا بابەتی ئەو وتانەیە کە وتاربێژی بەرهەمی دێنێ، من لەمەوە وا تێگەیشتم لە تۆ و وا تێگەیشتم لە وتاربێژی، مادام بابەتەکەی ڕەوا و ناڕەوایە، کەواتە لەبارەی ڕەوا و ناڕەواوە دەزانێ، ئەگەر واشبێ وتاربێژ ناکرێ شتێ بکا کە ناڕەوایە. ئەڵێ بەڵام دواتر کە باسی ئەوەت کرد کە وتت ئێمە وتاربێژەکان فێر دەکەین بەڵام وتاربێژەکان بە ناڕەوا هونەرەکە بەکاردێنن ئەمە تووشی سەرسوڕمانی کردم چۆن ئەم کەسە دەزانێت ڕەوا و ناڕەوا چییە لە عینی کاتیشا شتێکی ناڕەوا دەکە ئەڵێ ئەمە وای کرد لێک کردم کە هەست کەم لە قسەکانتا لێکدژی هەیە. ئە مادام لە قسەکانیشا لێکدژی هەیە کەواتە ئەو بابەتە ڕۆشن نەبووەتەوە. کەواتە لەو شوێنە گۆرگیاس لەسەر ئەساسی لەسەر ئەساسی قسە ناکا. یانی لە قسەکردنەکانیا لە بارەی وتاربێژیەوە بنەمایەکی نییە تاوەکو لە ڕێگەی ئەو بنەمایەوە بۆمان تەحدید کا وتاربێژی چییە و چی نییە و چی دەکات. ئیتر باسی ئەوە ئەوەی بیر دێنێتەوە دەڵێ بۆیە من درێژەم بە قسەکانم دا چونکە من بە تۆم وت وتم من ئامادەم ئەگەر ڕەئیەکی پوچم هەبوو بەرامبەرەکەم ئاشکرای کا و ڕەدی کاتەوە ئەگەر تۆش ئاوایت با درێژە بە گفتوگۆکە بدەین ئەڵێ تۆش وتت منیش ئاوام منیش وەک تۆم لەبەر ئەوە من لەو شوێنە وەک تۆم و منیش ڕازیم کە ئەو ڕەئیانەی پوچن و هی منن بەرامبەرەکە ڕەدیان کاتەوە ئاشکرایان کا. ئەڵێ من ئەم لێکدژیەم هەست پێ کردبوو بۆیە ئەو قسەیەم کرد لەوە دەترسام لێکدژیەکە باس کەم کێشە دروست بێت یانی تۆ وابزانی من لە ململانێیام لەگەڵتا یانی سوکرات دایما هوشیاری بەوە هەیە کە ئەو وەکو وتاربێژێک لە دۆخی وتاربێژێکە لە قسەکردنایە لەگەڵم. وە وتاربێژیش کاتێ تۆ دێی دەڵێی قسەکانت لێکدژی تیایە توڕە دەبێت و دێت حەماسەت دەیگرێت توڕەیی دەگرێت دێت یەک وتاری دوور و درێژت بۆ دەدا بۆی ئەو شتە بپۆشێ کە تۆ دیاریت کردووە و نایە پێت بڵێ لەکدژەکە لە کوایە بە چارەسەری بکەین لەبەرئەوە وەکو وتمان وتاربێژی هەوڵی زاڵبوون دەدا، زاڵبوون لە زاڵبوونێک لە وتەکانی یانی چۆن وتەکانی خۆی زاڵ کا بەسەر ئەوی ترا، ئەو باوەڕانەی کە خۆی هەیەتی زاڵی کا بەسەر بەرامبەرەکەیا. جا سوکرات لێرە هەر لەم جوابا لەم کە لەم باسەیە کە لەگەڵ گۆرگیازێکە دەڵێ من ئەم لێکدژیەم بینی و بەڵام سێر دەکەین لە کاتی گفتوگۆکە کە من پرسیارەکانت لێ دەکەم تۆ هەمیشە یعنی گفتوگۆکە بەرەو ئەوە دەبەی کە ئەو باوەڕەم لا دروست کەی کە ئەوانەی وتاربێژن هەرگیز کاری ناڕەوا ناکەن و وتاربێژی کارێکی چاکە و هەرگیز شتی خراپی لێ ناکەوێتەوە ئەڵێ چۆن دەتوانێت ئەم لێکدژیانم بۆ چارەسەر بکەیت بێگومان ئەمە کاتێکی زۆری دەوێت. تاوان دوای ئەمە پۆڵس وەکو قوتابیەکی گۆرگیاس دێتە ناو گفتوگۆکە وەکو بڵێ خۆی وا نیشان دەدا کە بەرگری لە مامۆساکەی دەکا و ئەم زۆر بڕوای بەخۆی هەیە کە دەتوانێ سوکرات ڕاگرێ تەبعەن هەر بەو ئوسلوبەی کە وتاربێژەکان هەیانە ئەم کارە دەکا بزانین چی دەڵێ پۆڵس ئاوا دەست پێ دەکا پۆڵس سوکراتەوە بۆ وا دەڵیت ناو چی ئەو قسانە دەیکەی هەر بەڕاستی تۆ بەو شێوەیە بیر لە وتاربێژی دەکەیتەوە تەبعەن نایە قسە لەسەر بە سوکرات بڵێ ئەرێ لێک دژەکە چییە دەڵێ تۆ وا بیری لێ دەکەیتەوە یان پێت وایە گۆرگیاس شەرمی کرد کە قسەکانی تۆ ڕەت بکاتەوە بۆیە وتویەتی بۆیە وتی وتاربێژ دەزانێ ڕەوا و جوان و چاک چیە و گەر کەسێکیش ئەوانە نەزانێت و بێت بۆ لای فێری وتاربێژی بکات. خۆی دەتوانێت فێری ئەوانەی بکا. یانی سوکرات تۆ بۆ وا قسە دەکەی؟ تۆ دەتەوێ ئەوە ساغ کەیتەوە کە وتاربێژ نازانێ ڕەوا و ناڕەوا چیە؟ تۆ وا دەزانی گۆرگیاس لە شەرما شەرمی لە تۆ کرد بۆیە ئەوانەی وت یانی تۆ شتێکت وت و ئەویش پێی شەرم بوو کە بڵێ نا وتاربێژ ئەم شتانە نازانێ بەڵام لەبەر ئەوە ئەمە داپۆشێ و ئەو خەجاڵەتە نەیگرێ کە وتاربێژ نازانێ ڕەوا و ناڕەوا چیە و باسیشی دەکا هاتووە ئەوە دەڵێ دەڵێ ئەگەر هەر کەسێکیش نەزانێ وتاربێژ دەتوانێ فێری کا یانی ئەوەی تۆ پێت وایە لەوێ قسەکەی کردووە یان دیارە بەهۆی ئەو لێکدژیە ڕواڵەتیەی کە لە بەڵگەکاریەکەدا دەرکەوتووە تۆی پێ خەڵەتاوە و بەوە دڵخۆش بوویت کە ئەوت خستووەتە ناو داواکەتەوە. ئان سەیری پۆڵس بکەن چۆن سەیری سوکرات دەکا. پێی وایە سوکرات دانی ڕۆ کردووە بە پرسیارەکان بۆ گۆرگیاس تا بکەوێتە ناو چیەوە؟ ناو تەڵەکەوە. دەڵێ تۆ وا قسەت دەکەی لە دوو هۆکاری هەیە یا ئەوەیە لێکدژێکی ڕواڵەتی کە بە ڕواڵەت لێکدژیە لە ئەساسا لێکدژی نییە ئەوە دێناوە بۆ ئەوەی گۆرگیاس بگریت و بۆ ئەوەی بیخەیتە ناو داوەکەوە یا ئەوەیە پێت وایە گۆرگیاس ئەوەی کە وتوویەتی وتاربێژ دەزانێت چاک و جوان و ڕەوا چییە ئەمەی هەر تەنها بۆ ئەوە وتوە تۆ ڕازیکە بۆ ئەوەی خەجاڵەت نەبێ ئەڵێ تۆ وا بیر دەکەیتەوە ئەم قسانەت وا دەگەیەنێ کە تۆ وا بیر دەکەیتەوە ئەی باشە کێ وتویەتی ناتوانێت ئەوانی تر فێری ئەوە بکا کە ڕەوایە ئەڵێ ئەوە نیە گۆرگیاس وتویەتی ئێمە دەتوانین ئەوانە فێری فێری ئەوە بکەین کە ڕەوایە ڕەوا چییە ئیتر تۆ بۆ هاتویت یانی گۆرگیاس تەنگەتاو دەکەی دەتەوێ ئەوەی بەسەرا بسەپێنی کە گۆرگیاس وتوویەتی ئێمە ئەو خەڵکە فێری ئەوە ناکەین چی ڕەوایە و چی ناڕەوایە یەکسەر وتاربێژی فێر دەکەین و ئەوانە بەبێ ئەوەی بزانن ڕەوا چیە و ناڕەوا چیە دەچن وتار لەبارەی ڕەوا و ناڕەوایی شتەکانەوە دەدەن یانی لێرە دەیەوێ پۆڵس بڵێ سوکرات گۆرگیاس زۆر بە ڕۆشنی وتوویەتی وتاربێژەکان ئەمە دەزانن بەڵام تۆ دەتەوێ یاری بکەیت. بەڕاستی ئەو شێوازەی کە تۆ لە گفتوگۆتا هەتە شێوازێکی جوان نیە یانی ئەمەی تۆ هەتە بەڕاستی شتێکی یانی بێڕێزی دەکەی تۆ بەرامبەر گۆرگیاس و تۆ یاری دەکەی بە گۆرگیاس ئەوەنا گۆرگیاس هەموو شتێکی بۆ ڕۆشن کردویتەتەوە هەموو شتێک ڕوونە ئەوەتا ئەو ئەوەی وتووە کە دەتوانی وتاربێژەکان فێری ڕەوا و ناڕەوا دەکا ئەی لە کاتێکا لە گفتوگۆکە ئەگەر ورد بینەوە لە شوێنەکە گۆرگیاس دەڵێ نا تەنها باوەڕ دروست دەکا لای خەڵکەکە بە ڕەوا و ناڕەوایی شتێک لە لایەکی هەر یانی خۆیشی یانی ئەو ڕستانەی وتووە لە گفتوگۆکە لە پێشتر کە بەڵگەن لەسەر ئەوەی کە وتاربێژ نازانێ ڕەوا و ناڕەوا چییە و بەڵگەن لەسەر ئەوەی کە وتاربێژ تەنها چی دروست دەکا باوەڕ لای ئەو خەڵکە دروست دەکا بەڵام تەبعەن لێرە زانین سوکرات چی دەکات تەبعەن ئەگەر سوکراتیش بەپێی یانی وەکو پۆڵس بجوڵێتەوە یەکسەر دەچێت چی دەکات دەچێت دەڵێ ئەی ئەوەتا ئەی گۆرگیاس ئەرێ تۆ لەو کاتا ئەوەت نەوت ئەی لەویا ئەوەت نەوت ئەوانەی بۆ دێنێتەوە کە ئەو وتویەتی تەبعەن لەویا دەبێتە دەنگە دەنگ و هەرا و ئیتر گفتوگۆکە ڕادەوەستێ چونکە ئەو کاتە ئیتر دەبێتە چی شەڕقسە دەبێتە ئەوەی چ قسەیەک زاڵ بێ بەسەر قسەکەی ترا چۆنەوە ساغ بێتەوە کە گۆرگیاس ئەوەی نەوتووە و تەنها ئەمەی وتووە ئەی کە ئەمەش ساغ بوویەوە ئەمەی وتووە لە ڕاستیا مەوزوعەکە لەوە نییە ئەوەی وتووە یا ئەوەی نەوتووە لێرە مناقەشەکە یەکسەر بەوە ڕادەگیرێ لەبەرئەوە سوکرات ناچێتە ئەو شوێنە بەڵام زانین سوکرات چی دەکات سوکرات دەڵێ پۆڵسی ئازیز ئەوە ئەو کۆمەکیەیە کە ئێمە لە منداڵەکان و هاوڕێکانمان دەمانەوێت ئێوە گەنجن و ئەوە لێرەن ئێوە لێرەن تا کردار و وتارەکانمان هەڵسەنگێنن یانی ڕووی دەمی لە گۆرگیاس نییە چونکە فعلەن گۆرگیاس ئەو قسەیە ناکا کە بڵێ من وام وتووە پۆڵس دێ دەیکات بەس ئەمیش لێرە ئەوەی پێ دەڵێ ینی بە شێوازێکی ئەمە پێ دەڵێن تاکومی ینی تۆ شتەکە بە کەسەکەت دەڵێیت و بەڵام وەکو تعلیقێکیش وایە لە کەسەکە بەڵام ئەمە تعلیقدانە لە کەسەکە هینی هەیە وەکو بڵێ شتەکەی لە ڕێگەوە دەوترێ ئەوە نیە هەر تعلیقە هەر گاڵتە پێکردنە کەمکردنەوەیە نا شتێک هەیە. لێرەوە بەم شێوازە دەیڵێت. یانی شتێک شێوازەکەی تەنها جیاوازە، سوکرات دەیتوانی بە شێوازێکی تر بیڵێ بەس بەم شێوازە دەیڵێ، تەبعەن ئەمە هۆکاری خۆی هەیە بەم شێوازە دەیڵێ، یانی دەیەوێت پۆڵس تەشجیع کا لەسەر ئەوەی کە بێتە ناو گفتوگۆکەوە. تەبعەن بە چی ینی دەکات بەوەی کە ئیتر بەم شێوازە قسەی لەگەڵ دەکات بۆ ئەوەی تر حەماسەت بیگرێت و بێتە ناو گفتوگۆکەوە و ئەوەی ئیتر ڕۆشن بکاتەوە کە دەبێ ڕۆشن بێتەوە. ئەڵێ من و گۆرگیاس کە بەرەو پیری دەڕۆین دەڕۆین، گەر لەسەر ڕێگاکە سەرسمێک بدەینەوە دەبێت ئێوە لە کاتی خۆیدا فریامان بکەون و بمانخەنەوە سەر ڕێگاکە. وە فعلەن سوکرات بەمە ڕازیە. ئەگەر بێت و ئەم لێکدژیەک لەناو قسەکانیا هەبێ پۆڵس بێ چی بکا؟ ڕۆشنی بێ بکاتەوە. یانی بەس لەوێوەیە کە دەڵێ ئێوە ئێوەی گەنج بۆ لێرەن ئێوەی گەنج بۆ وە لەوێن ئێمە پیر بووین لەوانەیە زاکیرەمان کۆمەکمان نەکا شتانێک هەیە بیرمان چێ ئێوە لێرەن بۆ ئەوەی ئەو شتانەمان بیرخەنەوە و بمانخەنەوە سەر ڕێگاکە بە مانایەکی تر ئێوە دەتوانن ئەو ڕۆڵە بگێڕن وە فعلەن سوکرات ئەمە لەوێوە ناڵێ کە ئێوە ناتوانن ئەمە بکەن ئێوە گەنجن وەکو بڵێ گەنج بۆی نیە قسە بکە لێرە لە شوێنێکا ڕێگە پێدان هەیە بە هەر کەسێکی تر هەر گەنجێکی تر لەوێ ئەماین کاتیانی ئەم قسە بکە و نەقدی هەبێ لەبارەی قسەکانەوە بەڵام لە لایەکی تریشەوە ئەمە ئەم جۆرە شێوازە لە قسەکردن ڕەبتی بە قسە مداخەلەکەی پۆڵسەوە هەیە بەو شێوازەی کە کردی یانی بەوەی کە سوکراتی بە کەسێکی فێڵباز و تەڵەکەچی دانا کە دەیەوێ یاری بکا و دەیەوێ گۆرگیاس بخاتە ناو تەڵەکەوە. ئەڵێ گەر من و گۆرگیاس هەڵەیەکمان کردبێ لە بەڵگەکارییەکانماندا، ئەوە من بەو پەڕی ئامادەییەوە ئەوەت لێ وەردەگرم هەڵەکەمان بۆ ڕاست بکەیتەوە. گەر بتەوێ ئەوە لەگەڵ تۆ دەست بە گفتوگۆکە دەکەینەوە بەڵام بە یەک مەرج. تەبعەن لێرە سوکرات ئەو حەقە بە خۆی نادا بڵێ ئەر ئەگەر من و گۆرگیاس هەر هەڵەیەکمان کردبێ تۆ دەتوانی ئێستا ڕاستی بکەیتەوە. تەبعەن ئەو گۆرگیاس لە تەرەفی خۆی دادەنێ ئەڵێ تۆ دەتوانی ڕەخنە لە هەردووکمان بگری. بەڵام من قبوڵمە ڕەخنەکەی تۆم قبوڵە ئیتر نایە لە جیاتی گۆرگاسیش بڵێ گۆرگاسیش ئەوە قبوڵ دەکات یانی ئەو تەنها لەو شوێنەی کە حەقی خۆیەتی قسە دەکات ئەڵێ لەبەرەوە من ڕێگەت دەدەم ئەگەر لە قسەکانی منە لێکدژیەک دەرک پێ دەکەی دەزانی چییە دیاری کەیت تاوەکو من و تۆ پێکەوە دەست بکەین بە گفتوگۆ لەسەر ئەوەی کە ئەم کێشەیە لەناو گفتوگۆکە نەیەڵین و بکەینەوە سەر ڕێگا ڕاستەکە بەڵام ئەڵێ لەما مەرجم هەیە. تاوان مەرجەکەی چیە؟ مەرجەکەی هەر ڕەبتە بەو وتارەی کە پۆڵس لە سەرەتای گفتوگۆکە لە بارەی وتاربێژیەوە دەیدات. دەڵێ وتاربێژی ئاوایە و ئاوایە و ئاوایە و وەسفی دەکات. ئەڵێ مەرجەکە چیە؟ سوکراتیش دەڵێ مەرجەکە ئەوەیە کە دەستبەرداری ئەو شێوازە تەڕ و بڕەی خۆت ببی کە لە سەرەتای گفتوگۆکە هەبی. یانی وەرە ناو دیالکتیکەوە، بابەتەکە دوور مەخەرەوە، ئەو پرسیارەی کە من دەیکەم تۆ وەڵامی ئەو پرسیارە بدەرەوە، مەڕۆ بۆ وەسف کردنی شتانێک و وەڵامی پرسیارەکەت بیرچێتەوە، وەڵامی پرسیارەکە نەدەیتەوە. پۆڵسیش تاوان لێرە دەڵێ بۆ دەستبەرداری بووم؟ ئەی حەقی خۆم نییە بە شێو بەو شێوەیەی کە خۆم دەمەوێ قسە بکەم؟ یانی تۆ سوکرات دەتەوێ شێوازی قسەکردنەکەی من دیاریکەی؟ تەبعەن سوکرات لە شوێنێکەوە ئەم حەدە دادەنێ بەڵام پۆڵس لە شوێنێکی ترەوە باس لەوە دەکا کە تۆ حەدم بۆ دادەنێ یعنی ئەو شوێنێک کە پۆڵس وای دەبینێ دەیە وای لێ بکا کە سوکرات حەدی بۆ داناوە سنووری بۆ داناوە لە ڕاستیا ئەو شوێنە نییە کە سوکرات سنوورەکەی بۆ داناوە لەبەرەوە لێرە سوکرات چی دەکا هەوڵ دەدا ئەوە ڕوون کاتەوە کە سنوورەکە لە کوایە و بۆ چیە و ئەو سنوورەی چۆن بۆ ئەوی دەڵێ دەبێت تۆ وابی بۆ خۆشی هەر هەمان سنووری داناوە یانی ئەمە سنووری دیالکتیکە یانی گفت و خۆ گفتوگۆکە خۆی و یاساکانی گفتوگۆ دیالیکتیک ئەوە دیاری دەکا کە دەبێ گفتوگۆکە ئاوا بێت چونکە ئەوە تۆ بۆ دیالکتیک نەت ناتۆ گوێ لە وتار بگرێ وە لەسەر ئەوە ڕێککەوتون ئەڵێ ئەگەر هاتبیت بۆ ئەسی ئەگەر ئەگەر بۆ ئەسینییەک، ئەسیناییەک، کە شارەکەی لە هەموو شارەکانی تری یۆنان ئازادی قسەکردنی زیاتر تێدایە و قسە ئازادی قسەکردنی تێدایە، تۆ هاتبیت بۆ ئەسینایە کە ئازادی قسەکردنی لە هەموو شارەکان زیاتر تایە و من ئەوە قەت لێ بسێنمەوە قسە بکەی ئەوە لە ڕاستیا دیارە بەختێکی باشت نییە یانی تووشی کەسێکی باش نەبوویت ئەوەنا لە ئەسینا قسەکردن ئازادە تۆ بە کەیفی خۆت قسە بکەیت حتمما دیارە لەو سەردەما لە ئەسینا ئازادی قسەکردن لە شارەکانی تری ئەسینا کە لەوێش ئازادی قسەکردن هەبووە زیاتر بووە لە کاتێکا لە شوێنەکانی تری ئەو سەردەما ئازادی قسەکردن هێن بووە ینی ئاوا ئازاد نەبووە تەبەنەوە ئازادی قسەکردنە کە لە سینا و زمینەیە کەوا دەکا بیرکردنەوەی ئازاد و ئەوەی وا دەکا کە فەلسەفە بێتە ئاراوە ئەو گفتوگۆیانە بێنە ئاراوە و ئەمانە هەر ئازادیەکە نییە، بەها، بەهای ئەم گفتوگۆیان، بەهای گفتوگۆ، بەهای قسەکردن لەسەر شتەکان. خەڵکەکە ئەمە ینی مەیلی بۆی هەبووە، مەیلی بۆی هەبووە شت بزانی، مەیلی زانینی، فێربوونی هەبووە. لەبەرەوە ئەو زەمینەیە سازاوە کە قسەکردن ڕێگای پێ بدرێت. بەڵام لە لایەکی ترەوە دەڵێ چی؟ بەڵام ئەوەش بزانە گەر تۆ درێژە بە قسەکانی خۆت بدەیت و وەڵامی پرسیارەکانی منیش نەدەیتەوە، ئەوە دیارە من بەختێکی باشم نەبووە. یانی تۆش ئەگەر بە ئسلوبەکەی خۆت خەریکی وتاردان بیت و ئەو پرسیارەی من کردوومە تۆ پرسیارەکە فەرامۆش کەی، ئەوە لە ڕاستیا یانی منیش بەختێکی ڕەشم هەیە. وەکو چۆن تۆ ئەگەر حەقی قسەکردنت لێ بسێنمەوە بەختێکی ڕەشت هەیە، منیش بە هەمان شێوە. یانی چی؟ یانی مەوزوعەکە ئەوە نییە کە تۆ دەیڵێیت و نەک هەر من، هیچ کەسێکی تر هەقی قسەکردنت لێ ناسێنێتەوە، بەڵام تۆ دەتەوێت من تۆمەتبار کەی بەوەی کە من هەقی قسەکردنت لێ دەسێنمەوە. بەس من پێت دەڵێم مادام گفتوگۆ دەکەین، من پرسیارم هەیە و تۆ وەڵام دەدەیتەوە و دەبێت تۆ وەڵام وەڵام بدەیتەوە، نابێت شتێکی تر بکەیت، چونکە ئەمە من و تۆ لە گفتوگۆیاین، بڕیارمان وایە گفتوگۆ بکەین. بڕیارمان وانیە تۆ وتار بۆ من بدەیت یعنی تۆ دەبێ پابند بی بەو پەیمانەی کە ئێمە لە سەرەتا بە یەکمان داوە ئەوە تۆی پابندنی بە پەیمانەکەەوە ئەو پەیمانەیە دیاری دەکا کە تۆ وتار نەدەیت و بیتە ناو گفتوگۆ ئەڵێ، بەڵام گەر گرنگیەکی ڕاستەقینە بە بابەتی گفتوگۆکە هەیە و دەتەوێ ئەوە لە گفتوگۆکەدا لە لات هەڵەیە ڕاستی بکەیتەوە، ئەوە هەر ئەوە دەڵێمەوە کە پێشتر وتوومە و تۆ دەتوانیت چاوێک بەوەدا بگێڕیتەوە کە لە گفتوگۆکەدا بە هەڵەی دەزانیت. دوای ئەوە گەر ویستت تۆ پرسیار بکەیت، تۆ پرسیار بکە و من وەڵام دەدەمەوە. بەڵام دەبێت من و گۆرگیاس ڕازی. بەڵام دەبێت بەوە ڕازی بیت کە من و گۆرگیاس پێی ڕازی بووبووین کە هەریەکەمان بۆچوونی ئەوی ترمان ڕازی بین کە بۆچوونی ئەوی ترمان هەڵوەشێنێتەوە. بێگومان تۆ خۆت وا دەبینی ئەوەی گۆرگیاس دەیزانێت تۆش دەیزانی، ئایا ئەمە وایە؟ زانین پۆڵس دەڵێت چی؟ ئەڵێ بە دڵنیاییەوە وایە. ئەی تۆش وەک ئەو دەڵێی هەر کەسێک لە بارەی هەر شتێکەوە پرسیارم لێ بکا وەڵامی دەدەمەوە؟ تەبعەن ئەمانە هەمووی ئەو شتانەن کە گۆرگیاس پێشتر هینی کردوون و ئەویش لەسەر ئەساسی ئەمەی کە ئەوان وا دەڵێن کەوتووەتە گفتوگۆ لەگەڵیان و پۆڵسیش تەلەبەی گۆرگیاسە یانی ئەویش دەڵێ بەڵێ منیش ئەوە دەزانم یانی چی یانی مامۆستاکەم من فێری ئەوەشی کردووم کە بتوانم وەڵامی هەموو پرسیارێک بدەمەوە. ئەڵێ بە دڵیانیەوە وەڵامی پرسیارەکان دەدەمەوە یانی هەر پرسیارێک باشە ئێستا تۆ خۆت ئەوە هەڵبژێرە سوکرات دەڵێ دەتەوێت پرسیار بکەیت یا دەتەوێت وەڵام بیتەوە تەوان لە گفتوگۆکەی پێشووە سوکرات پرسیاری دەکرد گۆرگیاس وەڵامی دەدایەوە بەڵام ئێستا پۆڵس ئەوە هەڵدەبژێرێ کە ئەو پرسیار بکات و سوکرات وەڵام بداتەوە. ئەڵێ پۆڵسیش دەڵێ هەر وا دەکەم مادام سوکرات تۆ وا دەبینی گۆرگیاس هیچ وەڵامێکی ئەو پرسیارەی نییە کە وتاربێژی چییە و سروشتەکەی چۆنە ئادەی تۆ وەڵاممان بدەرەوە و بە بۆچوونی تۆ وتاربێژی چییە؟ ها پرسیارەکەی. پۆڵسە. تەبعەن پرسیارەکەی پۆڵس لە ئەسڵا پرسیاری سوکراتە و پرسیارە بە چییە؟ یانی پۆڵس لەوانەیەوە یەکەم جاری بێ و پرسیارە بکا. بۆچی؟ چونکە پرسیارەکانی ئەوان بە چۆنەیە، بە چییە نییە. تەبعەن ئەم پرسیارەکەی خۆی لێ دەکاتەوە. سوکراتیش ئەمجارە دەکەوێتە موقعی ئەوەی کە وەڵام بداتەوە. ئینجا سوکرات بەپێی ئەوەی کە بینیویەتی لەو گفتوگۆیە و هەستی پێکردووە، بەپێی ئەوەی کە لە گۆرگیاسەوە دەرکەوتووە، وەڵام دەداتەوە کە یانی ئەوەی بینیویەتی چییە؟ وتاربێژی لەوەی کە لە گۆرگیاسا بینیویەتی و گۆرگیاس کردی چییە؟ یا لە وتاربێژەکانی ترا. سوکرات تەبعەن دێت ئەم کە پرسیار دەکا سەرەتا بە چیە پرسیار دەکا دوایی دەچێتەوە سەر چی سەر چۆنە دواتر دەچێتەوە سەر حاڵەتی وتاربێژیەکە و هەر بەو شێوەیە دەڕوا بەس سەرەتا پرسیارەکەی سوکراتی وەرگرتووە ئەویش بۆچی بۆ ئەوەی ئەڵێ تۆ دەڵێ گۆرگیاس هیچ جوابێکی ڕۆشنی نەدا نەداوەتەوە ئەدەی بزانین تۆ چ جوابێکت هەیە دەی ڕەوانبێژی چییە ئاوا جۆرەکە لە هەین وەکو بڵێی جۆرێک لە گاڵتە پێکردنی بە سوکراتیش تیایە ئەم مەوزوعە. بەڵام سوکرات ئەمە بە جدی وەردەگرێ. نەک لەوێوە کە نازانێ ئەمە گاڵتەی پێ دەکا، بەڵام ئەم بە جدی مەوزوعەکە وەردەگرێ بۆی گفتوگۆکە بەردەوام بێت. سوکرات دەڵێ تۆ لەبارەی ئەوە پرسیارم لێ دەکەی کە من بە چ جۆرە هونەرێکی دەزانم؟ یانی پرسیارەکەت دەڵێ ڕەوان بێژ وتار بێژی چییە؟ مەبەستت ئەوەیە کە چ جۆرێکە لە هونەرەکان؟ بەڵێ. ئەڵێ دەی کەواتە هەر دەبێت بۆچوونی خۆمت پێ بڵێم. پۆڵسی ئازیز لە ڕاستیدا من بە هونەری نازانم. و لێرەوە ئیتر قسەکردنی سوکرات دەست پێ دەکات لەسەر ئەوەی وتاربێژی چییە. ئەو چییەتیەی وتاربێژی ئیتر سوکرات هەوڵ دەدات دیاری کا. بۆچی؟ چونکە گۆرگیاس شتێکی لەبارەی چێتی وتاربێژییەوە ڕۆشن نەکردەوە. گۆرگیا سەرهات باسی ئەوەی کرد کە گوتاربێژی باشە، گوتاربێژی ئاوایە، گوتاربێژی یانی لە وەسف بەولاوە هیچی تری نەدەکرد. لەبەرئەوەی لە هەر وەسفی وتاربێژی دەکرد، هەر دەیویست وتاربێژی وەکو شتێکی بەرز ڕاگرێ، لێکدژی لەناو قسەکانیا دەهاتە ئارا. ئێستا سوکرات دەڵێ وتاربێژی لە ڕاستیا هیچ جۆرە هونەرێک نییە، هەر لە ئەساسەوە هونەر نییە. ئیتر من چۆن پێت بڵێم چ جۆرێکە لە هونەر؟ ئینجا پۆڵس دەڵێ ئەی پێت وایە چییە؟ ئەگەر هونەر نییە چییە؟ سوکراتیش دەڵێ منیش هەر بەو شتەی دەزانم کە تۆ پێشتر لە نووسینێکدا باست کردووە و دواتریش بەرزت کردووەتەوە بۆ ئاستی هونەر. تەبعەن ئەگەر بیرتان بێت لە سەرەتای گفتوگۆکە پۆڵس تاریفێکی وتاربێژی کرد کە وتاربێژی هونەرە و هەر کەسیش هونەرێک ئەگەر بەپێی هونەر ژیانی نەڕوا بەڕێوەوە ژیانی کەوتۆتە دەست ڕێکەوت و باشترینی هونەرەکانیش باشترین کەسەکان هەڵیان دەبژێرن ئەمانەی باس کرد کە ئەمە جۆرێک بوو لە وەسفکردنی وتاربێژی و بەڵام ئەم قسانە لە ڕاستیا وەسفی وتاربێژیمان بۆ دەکەن پێمان ناڵێن وتاربێژی خۆی چییە؟ جا لەمەوە دیارە خۆیشی پۆڵس دیارە نووسینێکی هەیە، وتارێکی هەیە بە نووسراو، لەم نووسینەیا باس لەوە دەکا کە وتار وتاربێژی جۆرێکە لە لێزانی، جۆرێکە لە مەهارەت و توانا، ئەڵێ تۆ خۆت وات باس کردووە کە ئاوایە. و دواتریش هاتوویت ئەم مەهارەت و توانایەت بەرز کردووەتەوە بۆ هونەر، وەکو هونەر پێناسەت کردووە. لەبەرئەوە من هەر ئەوە دەڵێم کە تۆ خۆت وتووتە. ئەوەی کە وتووتە و بەڵام دواتر تۆ بەم وەسف و باسە بۆ ئەوەی شتەکە بەرز کەیتەوە، کردووتە بە هونەر بۆ بەرزکردنەوەی، نا ئەوەنە خۆی ئەمە خۆی هەر ئەو شتەیە کە تۆ باست کردووە. لای منیش هەمان شتە. یانی لەگەڵ تۆ لەویا هاوڕام. پۆڵسیش دەڵێ مەبەستت چییە؟ وەکو وابێ بڵێی من چۆن شتی وام وتووە کە تۆ یعنی وتبێتم وتار بێژی هونەر نییە. من شتی وا عجایبە ئەمانەی کە تۆ دەیڵێی شتێک لە پشت ئەمەوە هەیە. من باوەڕ ناکەم وەکو بڵێی شتی وام وتبێ کە ئەوەی کە تۆ نیازتە بیڵێیت. ئەڵێ مەبەستت چییە؟ سوکرات، جۆرێکە لە لێزانی. تەبعەن ئەم لێزانیە لە تەرجەمەکانە هەندێکی بە ممارەسە هەندێکی بە مەهارە هەندێکی بە تەجرەبە هین کراوە. من لێرە لێزانیم بۆ ئەوە دانا کە جۆرێکە لە لێزانی و ئەم لێزانیە کە لێرە دامناوە بە لە زمانی کوردیا گونجاوە بۆ ینی لەگەڵ کاتێک کە گفت و گۆکە دەخوێنیتەوە باسی ئەم لێزانیە دەکا فعلەن وشەی لێزانی لە وشەی ئەزموون و لە وشەکانی تر ینی لە سیاقەکانە باشتر ئەو معنایە دەگەیەنێ کە ئەو وشەیە تیا بەکاردێنرێت پۆڵس وەڵامی سوکرات ئەڵێ جۆرێکە لە لێزانی ینی لێزانی ینی چی ینی هونەر نییە لێزانی تۆ لە شتێک دەزانی لێ دەزانی کاتی ئەمە دەڵێن ها لێی دەزانێ لێی دەزانێ ئەمە بۆ کەسانێکی ساختەچی و ئەوانەی کە لەو بابەتەن ینی لێی دەزانێت دەزانێت بیخەڵەتێنێ لێی دەزانێت کە ئەمە بەکاردێنی وشەی لێی دەزانێ لێی دەزانێ چۆن مامەڵە بکە یانی لە بازارەکە دەزانێ بۆ ئەوەی کە مامەڵە لە بازار دەکاڵێ لێی دەزانێ تەبان بۆ شتانێکی هینیش میکانیکی فەرزەن دەڵێ لە سیارە دەزانێ یانی دەزانێ لێ بخڕێ ئەمانە شەر وەکو بڵێ جۆرێکن لە لێزانین و مەهارەتێن باش لێ دەزانی ئەمانە وشانەتان بیستووە لە سیاقە زمانی کوردی کە ئەم وشە بەکاردێنێ بەپێی ئەم سیاقانە تۆ دەزانی ماناکەی چییە باشە پۆڵس دەڵێ لە تێڕوانینی تۆدا وتاربێژی جۆرێکە لە لێزانی سوکرات ئەوە بۆچوونی منە تا ئەو کاتەی تۆ بۆچوونێکی جیاواز لەوە دەسەلمی یانی ئەگەر ئەم بۆچوونەی کە من دەیڵێم ئێستا ئەوە من پێشنیارم کردووە کە وتاربێژی ئەوەیە بە گریمانە گریمان وتاربێژی ئەوەیە من دەڵێم ئەوەیە ئەگەر تۆ تۆ بە گریمانە وەریگرە ئەگەر تۆ توانیت شتێکی تر بڵیت کە ئەوە وتاربێژی بێت هەتا ئەو کاتێک تۆ ئەو شتە دەڵێیت ئەوە من هەر دەبێت لەسەر ئەم ڕەئیەی خۆم بم بەڵام دواتر کە تۆ ڕەئیەکت دا ڕەئیەکەی تۆ دروستتر بوو ئەوە من دەکرێت واز لە ڕەئیەکەی خۆم بێنم بەڵام تا ئێستا من بە چی نازانم بە لێزانی دەزانم بە هونەری نازانم ئینجا پۆڵس دێ تەبان شێوازی پرسیارکردنەکەی سوکراتی وەرگرتووە ئینجا داوای بابەتەکەی لێ دەکا لێزانی لە چ بابەتێکە یانی لێزانی لە چ شتێکە پۆڵس دەڵێ لێزانی لە چ کارێکدا یانی چ شتێک وتاربێژ لێزانن لە چ کارێک ئەڵێ لێزانی لە خۆشکردن و لاخۆشکردن تەبعەن ئەم مەوزوعی خۆشکردن و لاخۆشکردن کە من لێرە ئەم وشەم داناوە بە کوردی لە تەرجەمە جیاجیاکانە بە جیاجیا تەرجەمە کراوە هەندێک نووسراوە دڵخۆشکردن و شادومانی و هەندێک نووسراوە چێژکردن و ئەوانە کراوە بەس من بە پێی ئەوەی کە تێکستەکە لەگەڵیا ڕۆشتم ئەم دوو وشەم لا پەسەند بوو کە داینێم و هەستم کرد ئەو مانایە دەگەیەنێ کە لە گفتوگۆکە سوکرات دەیەوێ بیگەیەنێ. لێزانی لە خۆشکردن یانی چی و لێزانی لە لا خۆشکردن یانی چی؟ بۆ نموونە من بمەوێ شتێک لای تۆ خۆش بکەم دەرمانێک هەیە تاڵە من چی بکەم بۆ ئەوەی ئەم دەرمانە لای تۆ خۆش کەم دەبێت شتێکی لێکەم کە تاڵ نەبێ یا بەلایەنی کەمەوە لای تۆ تاڵ نەبێت ئەو کاتە من ئیش لەسەر چی دەکەم لەسەر خۆشکردنی ئەو شتە بەڵام دەبێت لای تۆش خۆشی کەم یعنی ئاوا بکەم کە تۆ حەزی لێکەی لات خۆش بێت بۆ نموونە چێشتێک تۆ نایخۆی من چۆن وای حەزت لێ نیە ئەو جۆرە لە چێشت من کۆمەڵە دێنم شتانێکی پێوە دەکەم و لەگەڵ شتی ترا تێکەڵی دەکەم و تۆ حەزت لە لا بۆی دروست دەبێت وات لێ دێ کە حەز لە چێشتەکە بکەیت ئەوە چیم کرد من چێژی تۆم جوڵاند ینی وام لە تۆ کرد ئەو حەزت بجوڵێ بۆ ئەو شتە ینی چی ینی شتەکەم لا خۆش کرد وە شتەکە خۆش دەکەم و لای تۆش خۆشی دەکەم یانی وا دەکەم ئەو شتە وات لێ بکا کە هەست بە خۆشی بکەی هەست بە چێژ بکەی پۆڵس زانی چی دەڵێ تاوان ئەمە زۆر گرنگایەوە ئەمە بە وردی ڕۆشن بێ لەلاتان خۆشکردن و لا خۆشکردن چییە؟ چونکە وتاربێژ ئیش لەسەر ئەوە دەکا چۆن شتێک خۆش بکا، جوان بکا، بەرزی کاتەوە و چۆن واش لە خەڵکەکە بکا کە ئەم شتە بە خۆشی لێ ببینن یانی وێنەکە کات ئەو شتێک کە خۆشی کردووە ئەوان بەو شکلە وەریگرن و بەهۆی ئەوەوە چێژ لەلایەن بجوڵێت و کە چێژ و خۆشیش لەلایان جوڵا بەرامبەر ئەو شتە ئەوە ئەو شتەیان لا خۆش دەبێت یعنی خوی پێوە دەگرن ئیتر ئینجا بزانین پۆلس چی دەڵێت باشە گەر بەیانی عفو باشە گەر وتار بێژی هۆکارێک بێ بۆ ئەوەی مرۆڤەکان دڵخۆش بکە ئەوە شتێکی جوان نییە شتێکی جوان نیە تەبعەن لێرە بە مەعنای شتێکی باشیش نیە دێت بەس لێرە هەر جوانی بەکارێنەوە لە تەرجەمەکان هەمووی جوانە جوان بە مەعنای باش بە معنای چاک نا بە معنای حەسەنی عەرەبیە ئەوەی کە تەواو دروست جا لێرە دەڵێ ئەوە شتێکی جا لەوە باشتر هەیە کە تۆ خەڵک دڵخۆش کەیت تاوان پرسیارەکەی ئەو دەڵێ ناڵێ دڵخۆشیان کەیت دەڵێ تۆ شتەکەیان لا خۆش دەکەیت و شتەکە خۆش دەکەیت کەچی ئەم وا جواب دەداتەوە ئەی ئەوە نییە ئەی دڵخۆشکردنی خەڵک خۆش نییە شتێکی باش نییە ئەوە نییە ئێمە دەڵێن باشە تۆ بۆ سوعبەت دەکەی ئەی ئەڵێ ئەی خۆش نییە من خەڵکی دڵخۆش کەم چەند خۆشە وا لە خەڵکی بکەم شتێکی باشە وا لە خەڵکی بکەم کە پێ بکەنن دایمە دەم بەخەندە بن بۆچی مۆن و بێتاقەت بن یانی بەو شێوازە دەڵێ کە باسی ئەوە دەکا ئەرێ ئەمە شتێکی ئاوانە ینی جوان نییە لەوێوە دەڵێ ینی ئایا ئەمە شتێکی جوان نییە شتێکی باش نییە ئێمە جێگەی خەڵک دڵخۆشکەی تەوان بەو معناەیە کە هوەرەکان خەڵک دڵخۆش دەکەن خەڵک وا لێ دەکەن دڵیان خۆش بێت هونەرە تەبەن هونەرە جوانەکان ئەوانەی کە گۆرانی و مەسرح و هەر شتێکی تر لەوانە مۆزیک و ئەوانە ئینسانەکان دڵخۆش دەکەن تەبەن ئەم دڵخۆشیە جیاوازە لەمەی کە وتاربێژ لا خۆشکردن و خۆشکردنی شتێک ئەمار خۆی شتەکە خۆشە و خۆشی ینی لە خۆیان خۆش و جوانە و ئەوەش کە دەیبینێ ئەو خۆش و جوانی لێ دەبینێ بەڵام ئەوەی وتاربێژ دروستی دەکا شتێکی وەهمیە یانی وای لێ دەکا وابێت لەبەرەوە فەرق هەیە لە بەینی ئەوەی کە هونەرەکان دەیکەن لەگەڵ ئەوەی کە وتاربێژی دەیکا ئەڵێ ئەوە شتێکی باش نییە کە خەڵک دڵخۆش کەین یعنی ئەگەر وابێت تۆ ئەو هونەرانەش کە بۆ دڵخۆشکردن و بۆ شادمانکردنی مرۆڤەکانن ئەوانە دیارە شتێکی خراپن تۆ دەتەوە بڵێ شتێکی خراپن زانین سوکرات چی دەڵێت؟ ئەڵێ پۆڵس گەر ئەوەت زانی لە تێڕوانینی مندا وتاربێژی چییە، با بچینە سەر پرسیارێک کە تایبەتە بەوەی کە وتاربێژی لای من جوانە یا جوان نییە. کارێکی جوانە یا کارێکی جوان نییە. یانی ئەوەی وتاربێژی دەیکا کارێکی جوانە یا کارێکی جوان نییە. ئەگەر لەوە بوویتەتەوە زانیت کە من وتاربێژی لەلام چیە و ڕازیت بەوە کە وتاربێژی ئەوە بێ، ئێ باشە با دوای ئەوە دەچینە سەر ئەو پرسیارەش، بەس هەتا ئەو پرسیارە وەڵام نەدەیتەوە من ناکرێ دوای ئەوە پێت بڵێم ئەرێ وتاربێژی چۆنە؟ چاکە، خراپە، جوانە، ناشیرینە، چونکە ئەمانە خاسیەتی وتاربێژین. ئەگەر من نەزانم ئەو شتە چیە چۆن دەتوانم بڵێم جوانە؟ ئەگەر من نەزانم ئەو شتە چیە چۆن دەتوانم ئەو شتانە بدە بخەمە ئەستۆی کە هەیە یانی ئەگەر جەوهەری شتەکە بۆ من ڕۆشن نەبێ ئەوەی کە لە ئەستۆی شتەکایە من چۆن ڕۆشنی کەمەوە لەبەرەوە یەکەم جار دەبێ چیەتی شتەکە تەحدید بکرێ ئەو شتە چییە دواتر ئێمە دەتوانین شتەکانی تر باس بکەین.